تێکچوونی باری ئەمنی عێراق و سەرهەڵدانەوەی داعش لە چەند ناوچەیەک هاوڵاتیانی بێزار کردووە، بۆیە هاوڵاتیان داوا دەکەن لە حکوومەت بەرنامەی بەهێزی هەبێت بۆ بنیاتنانەوەی وڵات و بە گشتداچوونەوەی تیرۆر و بنبڕکردنیان. ونتمنى من رئيس الوزراء الجديد إن شاء الله وإن شاء الله إحنا على يقين. سەبارەت بە سەرۆک وەزیرانی نوێ ئینشاءڵڵا ئێمە بڕۆمان وایە یەکڕیزی عێراق ڕێک دەخاتەوە، چونکە عێراقیەکان یەک خوێنن. هیواخوازین خوێنی قوربانیەکانمان بە فیڕۆ نەڕوات و سەرۆک وەزیرانی نوێ وڵاتمان ئاوەدام بکاتەوە. رجوع داعش مرة أخرى إلى الأراضي العراقية. داعش جارێکی تر گەڕاوەتەوە و هیوادارین سەرۆکوەزیرانی نوێ هەوڵەکانی یەک بخاتەوانێ و هێزەکانی یەکدەست بێت بۆ لە ناوبردنی داعش. داعش دەستی کردوتەوە بە چالاکیەکانی و کشتوکاڵ دەسووتێنێت، تەقینەوە دەکەن لە کەرکووک و شوێنەکانی تریش. هیچ گونجاو نییە ئەو هەموو هێزە ئەمنیە هەیە و تیرۆرستان چالاکی ئەنجام دەدەن. پێویستە هێزەکان خۆیان یەک بخەنەوە و داعش لە ناو بەرن و عێراق لە نێو تیرۆرستان بپارێزن. حشاكم الجبان يتوغلون بكل المناطق البساتين. داعش گەڕاوەتەوە و چالاکی ئەنجام دەدات، مناڵ و گەنج و پیرەکان دەکاتە ئامان. بۆیە پێویستە هێزە ئەمنیەکان یەک بگرنەوە و هەمویان بە یەک دەست بەرەنگاری تیرۆریستان ببنەوە و لە ناویان برن. هاوڵاتیانی عێراق یەخستنەوەی هێز لە ژێر چاودێری وڵات بە فاکتەرێک دەزانن بۆ سەرکەوتن بەسەر تیرۆرستاندا. بەمۆ شێخانی گەلی کوردستان، بەغداد.